سڵاوتان لێبێ هاوڕێیان، بەخێربێن بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. کاک بەهەست. بەڵێ. ڤیدیۆ ئەمڕۆمان ڤیدیۆیەکە کەم کەس کردوێتی، خۆشم کەم کردومە، خۆش هەر نەو کردووە، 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 هەر نەو کردووە. ئەو چیە؟ ئەو چیە؟ بەخوا شتێ هەیە، نازانم یا من نەبینی یان شتێ لەو بابەتە. کاک بەهەست. بڵێ. سەرەتا بە خێراتنی جەنابت دەگەم بۆ ڤیدیۆکەم، چونکە ئەوە بزانم ماوەی 2 ساڵە چڕ چاوە لە ڤیدیۆی من دەرنەکەوتووە. چی تێ بۆمان فەرموو. وەڵاهی ڕێک ئەو شتەیە کە بینەران دەوێن، ئەویش بەردەوام بوونە. یعنی من بەردەوام بم؟ ئای تابعاً، بۆچی وازێنێ؟ ئەڵێ جەماعە بۆ واگە، ئەوە لەبەر دەمەکە کامێرە نەدیەوە، زانیت جوان دەرەکەی لە کامێرە. کاک بەهەست ئاگادارم، یعنی ئەو ماوەیە تو بوویتە شواناتوف. شواناتم بۆ شواناتم بۆ من چاو دەکەری کاکە. ئەخر برا لەناو کورد دەرهێنەر کەمە فیلمی دەربێنێ. ئینجا تۆ هاتی فیلم دەرێنی. جا چییە باکە کەسێ زیرەکە، کەسێ ئێستا خەڵک دەڵێ ئۆ خوا باس پێ خۆی زیرەکە. کە هەر کەسێ وەسفی خۆی کرمانەوە نییە کە مهمە. باشە. کاک باس هەز ناکە ئارەقەت کردو. چە، وەڵا ژوورەکە پانکەم کوژاندەوە بەخوا لەبەر دەنگ. بەخوا. جەماعە من و بەهەست دەمەکە ڤیدیۆمان نەکردیە. تەبعاً هەمووتان چاوەڕێ بوون کە من و بەهەست ڤیدیۆ بکەین. ئێستا، یەک بسمان بینە جەماعە. ئەو دیو، ئەو دیو. بە کامێرە قساکەن لەگەڵ یەک، کاکە ئەوەن دەشمان بین، ئەوەن بستێک. کاکە سەیری کەناڵی بەهەست دەکەین، بزانین بەهەست چی کردووە. دەنووسین بەهەست کینگ. ها ئەیدا. هاتە باشە خۆی ناوی بەهەست بادینە، بەڵام بەهەست کینگ ئەیدا. بۆ لەبەرەوەی لەسەر عایلەی کینگەکان ئەویش. تەمان ئەوە ئەمە برای خین و گۆشتیە. تەماشاکە، ها، ڕێک هەما فەیس، ها؟ خۆ تووڕەکە؟ وەڵای، تەبیعەت ئەو سەر بەخوا باکووری باشە. وانییە. وانییە. چی خۆ تووڕەکە؟ باشە. ڕێک پێکەنی بەس. نا، وا بکە. بۆ سام نەڵقیناکە، ئەو دوودانە. ئاشتی. ئاشتی مەبەست نیزم، بەڵام. ڕێک هەمان شکل کۆپی پێست، بەڵام بەبێ ڕیش. بەبێ ڕیش، یعنی سەیرکە، من هەموو ئامادەکاریەکەم کردو بۆ قسانە، دەزانم وا ئەڵێ. ئێ، فەرموو، ئامادەکاریەکە چییە؟ فەرموو، جوابدانم. نا، نا، دەی، دەی، جواب، جواب، فەرموو. تا پەیامی خۆم گەمەوە، قسەکەم کرد، ئیتر لەوانەیە تۆ تێنەگەی، غەڵگەی دەرنەگەی. وەڵای جوابە زی یوتیوبی لێ نەدەم شەکل. وەستە شەکل. ئەوەی دامەنێ، ئەوەی دامەنێ. باش، تەواو. سەرتا سەیری تڕەیلەرەکە دەکەین، پاشان سەیری فیلمەکە دەکەین، بزانین فیلمەکەی بەهەست باسی چی دەکات. تەمان خۆشمی تێدا، بەڵام خۆشم ئاگادار نەبووم کە، بۆ نمونە فیلمەکە باسی دەکات، بەڵام تەنها ئاکتینگەکەم دەکرد کە پێویست بوو لەسەرم. زۆر باشە، با بڕۆین. ئامادەی سەیری خۆکەی؟ خۆرا من 100 جار سەیری خۆم. چۆن مۆنتاژم کردووە؟ ڤیدیۆکە سەر و 10 ساعەتە. ئەی چۆن، یعنی سەقەتریش بەڵێ، چییە؟ جەماعە سەیری فیلمەکەی 10 ساعەتی دەکەین. نا، بەڵام کردمەوە تۆ 13 دقەی. جەماعە 10 ساعەتی کردووە تۆ 13 دقەی. بزانین ئاکتینگی چێ جوانە. جەماعە لە ئەرێ. کۆمێنت کە بینیتان، لە کۆمێنت بینووسن ئاکتینگی بەهاز یا ئاکتینگی مەبەست. کەی دێتەوە؟ کەی دێتەوە؟ پێش وەختە باست. ئەوە چ فۆنتەکە؟ دێتەوە، وەڵا فۆنتە جەماعەت بە بەرنامەی کای ماستە مۆنتاژ دەکەم. تۆش. من ئەو چێ شتە خراو؟ ئەو چێ ئەو تەماتەی لێردانێ؟ ئەتا. بازیز باک جەماعەت فیلمی سپایدەرمانی یەکەمە ساڵ 2003 دەرچوو. دوو. 2002. ئەها، دەزای عید میلادی خۆی دیلوێ. لەو کاتە دەرچوو. لەوە چیە دکتۆر مەبەست جەماعەت؟ ئیتر لە دکتۆرەکان بترسێن لە ئێستا. ئەو ماوەیەش دکتۆر ژنای پیسە، لەگە دەرم. چک، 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 بم. بسم الله الرحمن الرحيم. هەبەزدی ئەو لەقتەیە جوان بوو. سکرینیشم کرد، سکرینیشم کرد بەهەست، هەبەزدی. لە چەناڵی خۆم دامناوە. وەبزە، ئا، بینیم. باشە. لە کۆمیونیتی دانم، بیوزەدا. بینیت؟ سپاس بۆ خوا کە بینی. دەگە نا، منم دەزانی ئەو بەهەست بەهادین چۆن شتەکانم ببینی. بەس سەیری کۆمێنت کەن. سەیرکە، سەر شکری هێدەلێ عەلادینە. ئەو کەسانەیە کە پێش وەی ڤیدیۆکە بینن، جانەکەم، تەواو. نووسرا ئەلەی داعش. نا، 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 وشەی وا بەکار نێن. نووسرا ماشەڵڵا زۆر قۆزی. قۆزی. دەرخوایان نەکەیتە گوناح بۆ مناڵ ترساندن باشە. دیقەتەن کۆمێنتم دا، کۆمێنتەکانی ئەوە نازانم بۆ وا دەنووسرێ. دەرێ قژ ئەلەی مارسێلۆیە. نا، وەڵا. مارسێلۆ ناسم، شازی یاری زانە. یاری زان. یاری زان. ئەوەی ئەیبینن 16 ساڵە خۆی نەشۆردووە. کۆمیدیا؟ زۆر زۆر. هەزەلیە برا. دەرەوە ئەسحاب الکهفە. کۆمیدیا. ئەوە دەڵێ ئەڵێ ئەڵێ جەماعەتی فیلمی ڕسالەیە. بڵین ئا بەس نا ئەویش نا. کامە هەوە کامە کامە براتە کامە. مەوەز وەڵا کۆمیدی نییە. دەرێ ئەوە لە چاخی بەردین ئەژی هەلاق نییە؟ نییە چاخی بەردین چۆن نێتی؟ کو چۆن پێشتر تەوریان دروست دەکرد ئەگە ئاگادار بی. دێ من ئەوە ئەڵێم. فیلمی ڤایکینگی نەدیوە؟ ناوڵە. ها بە کەتە ڕیشان تاشن. با مەبەستی دەڵێ دەڵێ ئەلی ئەڵێ لە کەنعان لایداوە مامە. okay ئیتر ئیتر کۆمیدی نییە کۆمیدی نییە. ڕێک ئەڵێ مەبەستە بەس بە version ی عەرەبی. 3000 view هاتۆ لایک ناکەین جارێ جەماعەت. comment ی باشی بووە 136 باشە ئایبی دیارە خەڵک بەدڵی بوو کاردانەوەی هەبووە لەسەری بابزانین چییە با دەست پێکەین. خۆ میوزیکەکان copyright نییە. با میوزیکێکی کۆتایی تیە. فشێ فشێ بە قوربانی تۆ بێ. بەهاز is back. ئەو هەورانە خۆ تەسویر کردووە؟ وەڵا لە شوێنێکم هێنا. دزیت. خۆشم تەسویرم کرد. دزیت یعنی ئێستا بۆ ئەو هەورێ ئێرە ئی تۆیە ئەو هەورێ ئێرە دزیت. نا نا ئەو ڤیدیۆ ناڵێ خۆشم تەسویر خۆشم تەسویرم کرد بەڵام ئەوم پێ باشتر. چونکە زۆر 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 دوور درێژە. What the fuck? What the fuck? وەرە وەرە پێش وەرە پێش وەرە پێش وەرە پێش ئەو گەنجە قۆزە چییە؟ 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 چییە ئەمە باس؟ ئەمە چییە؟ نازانم چییە. کاکە لە comment بینوسنەوە چییە؟ یاڵا با وڵا جەما من ڤیدیۆکی و کابرایان بینی ئایفۆن 13 کڕی ئەو چی مۆبایلە؟ منیش بینی چییە؟ چییە؟ زۆر پۆز پۆز ئەی تۆ چی تۆ چی ئەی تۆ چی؟ سیارە و شخصیاتە جەمان. کەی دیتەوە؟ ئێستا دێمەوە دەمە. دەی باشە چاوەڕێ. okay. دایە. کەی دیتەوە دایە جان؟ کەی دیتەوە؟ باشی؟ تینی نییە برسی نییە؟ دا بۆ چیتی باس؟ لەو کاتە تۆ ڕۆیشتی ئەویش ئەوە بە خەمباری بکەوی. هەر وایە؟ لۆ؟ وەڵا تۆ ڕاست. باس باس ئەلۆ زۆر زۆر بچ بزان چ بکەین وەرە. جەماعەتەوە screen کەن ئەو لەقتەیە ئەگەر کەسێک شەیتانێکی بۆی بنێرە بڵێ مامە دەرزی لێ دەدا باشە هەرەوەندە. مەترسیداری تەڕسناک. okay سپاس. ئەی خوایە چەندە جار پێم وت ئەوها ڕاوەستە ئەوها ڕاوەستە تە جیرە. بە سپۆنسەری سەعاتی نەجاسی بەردەوام دەبین. خۆشە بکاتە وشی نیان ناسی سەوتێکی لەسەر دابنێن edit ی کەن. ئەم کابرایە بێلانەیە، ئەم کابرایە پێویستی بە خواردنە بەدی زۆر زۆر زەقم دەبێت. جەماعەت جەماعەت تکایە هەموو تا edit ە چوە بکەن لوی لای بنێرنەوە. okay بڕە خواتی مە green screen ە کۆنەکە بۆ کە وەک پەردە لەم داوای سەر پەردەیە. بەس بۆم سەرکە چیە؟ سەر کەچیە خەیاڵە ماما illusion ە بیرهێنانە ئەوە نیە بیرهێنانە. وەرە بە بیری بێتەوە لیمۆن بمژی. ئەمە کاتی خۆی ڤیددیۆم دەکرد، کاتی خۆی چمە هەر شوێنێک ڤیددیۆم دەکرد. ئەوە چۆن؟ یعنی من بەناوبانگ بووم، چۆن بەناوبانگ بووم؟ ئەم دەرگەیە چییە؟ چیەکە لەوێ؟ وەرە مەبەست چی ڕای بخوێنەوە؟ ئەمە بۆ ئەمە دەرگەیە. پێشووتر خۆم بەو دەرگایە بەناوبانگ کرد، وەسپیەوە دەرگام دەکرد کە لە چ مادەیە دروست کراوە. ئەخ چیم کرد، چیم کرد لە خۆم، چیم کرد بۆ دەرگاکانم نەفرۆشت. ئەو تەلەڤزیۆنە، من پێشتر دوکانی تەلەڤزیۆنم هەبوو، ئەمەی ماوەتەوە زە تەلەڤزیۆن. ئەمە لە جبسا بۆم دەچوە تەلەڤزیۆنە. تەنها ها بەس ئەوە سایۆ بزان مەبەست ئەتە دەناسێت چ بۆ چ چ بۆ شۆش ها ئێستاش دەڵێی لەو کاتەوە کە کۆتا ڤیدیۆ من لەو کاتەوە کۆتا ڤیدیۆم کە لە یوتیوب ئەوە تەرجمە دەکەم زەمان جوتانی نەزام. نازانم نازانم خۆم بیر نازانم کەی بوو، بەس تر هەر ئەو کاتانە بوو کۆتا ڤیدیۆی نازانم چەند ڤیدیۆیەک بوو، بەڵام من بە پلانم بۆ وتم خوێندنم هەیە سەف شەش بوو، دەمەوێ واز بێنم. یعنی ئەوەندەم بیرە کە ئەوەندە خەفەتم لەوە خوارد، یعنی زۆر خەمم پێ خوارد. خەمی چی خوارد؟ هیچ شتێکم دانەنا بڵێن لە یوتیوب، پۆستێکم نەکە، یعنی پۆستێک ڤیدیۆیەک ئاماژەیەک بم هەر بە خەڵک من دەم زۆر بە پێخوازی کەوتنەوە وازم ناوە لە یوتیوب ماوەیەک، دواتر دێمەوە تاکو خەڵک بزانێت کە هیچ کەس نەیزانێت. هیچ کەس نەیزانێت تا بزانێت، بەس کەس نەیزانێت. وازم نییە تر باس پێشەوەی هەندێک دەمێ ڕاتکردم، ینی ئەو حیوارانە تاوەکو نووسی چەند کاتی پێچوو؟ حیوار نەم نووسی، هەموو لە مێشک خۆم هەیە. ها لەبەر کردو؟ نەی لەبەر، لە مێشک خۆم هەر کاتی بمێ دێڵم. لەبەر کردن واتە شتێکە کە لە دەرەوە دێتە ناو مێشکتەوە، بەڵام لە مێشکەوە دروستم بۆ جانە. لە مێشکەوە دەردەکرێت، یانی دای دەکردی لە دەرێ بیخێ مێشکەتی، ئاین لەبەری دەکەی، بەڵام ئەدیگە لە ژۆری بیخێ دەرێ. یعنی کاک بەهاست بە تۆمەتی داکەندن تووڕە بوو. دەڵێن ڤایرۆس شوتاتوە مەزان باسی دەکەین بۆکەی زان چەند ساڵە؟ ساڵ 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 دوو ساڵ ئای بیتیە دوو ساڵ. سەر زۆڵی سەر تاژ دێتە لاتان زەمان. وەرە بابوو تاشم ئەم تاشێ. وەرە ژوورەوە بە خێراتی دانیشە بابوو تاشم. ئەوە لە ژووری منە، ئەمە پێی دەڵێن لەقتەی، ئەمە پێی دەڵێن لەقتەی پۆست بە عینێک بە دوو بست. ئازانی چۆن بۆ؟ واتە پۆست بە عینێک لێدا لە دوو بەس، واتە لە ژووری من تا ژووری خۆی پۆز دێتەوە، لە ژووری من عینێک لە چاو دەکا، لە ژووری خۆی عینێکی داگەن. یعنی نازانم لەو بینە کە دەڕوا و بزانم شەمس و شت لەوێ لە ئاسمان هەیە، لەوانەیە وەکو ڕێک بە عەکسەوە ئەو مەمەڕێکە تێدایە تاریک، تاریکترین شوێنە، تاریکترین شوێنە، بەڵام دیارە لە لای ئەو خۆرشت هەیە، مشکلە نێ لێی ناگرین. یاڵە با I'm Batman. بەس بەگەڕی دەرێ ئینزاری ئۆکرانیە. جەماعەت ئەو مامۆستا دامێ. دەمات ئەو مای ئەو مایکە ئی ئەوە. دەست خۆش. بالضبط. بەس دەست خۆشی شایانی نییە. دەمات بەو بۆسم بەو بەو نوع لێکی مادەنەوە ئەو شتانە بە free وەرم کردو بەخۆ هەمووانم لێ کڕیەوە. ها برا هەنێکیشی بازرگانی هەنێکیشی بازرگانی برا. بۆ لێرە بڕێ نەدەکە جەماعەت بەجەکە بەری نەدەی. شتی زۆر زۆر جیاوازتر دەبینم. بووم بە 100,000 subscribe. بووم بە 100,000 subscribe. کاتێک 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 کاتێ هین بووی سعات 6:30 بە سپۆنسەری ساعتی کوارتز بەردەوام دەبین. Surprise. تەماشا مۆسیقای دانەدەر لە فیلمی ترسناک. ئەوە بە بۆنەی هاتنەوەی تۆ لە یوتیوبی جوانە. جوانە. To be continued. زە مۆسیقای کۆمیدیەکەش دانە بە to be continued. طبعا ڕایگری زۆر لە قتێوای تیا چاوەڕێی چیەک. لێرە زەمان ساعت 6:26. Okay لێرە ساعت 2:26 زەمان لێ 6:26 لێ 2:26 6:26 کەم 2:26 دەکا 4. کاک بەهاز نهێنی 4 چییە؟ 6 نەبوو. 5 بوو ئێ 3 دەرەچێ 3 یعنی چێ؟ خۆ یەکە لەو کەسانێک کە خۆی فەشەل ناکاتەوە. 6:26 6 2 6 دەکا باشە. ئەو دوو واتە ئەمن و بەهەست براین باشە. دوو شەشەکە دەمێنێتەوە 6 و 6 واتە 66 66 واتە ماسۆنیە. ئینجا ئەو شەشەی ئەو پێنج بیست و شەشەی کەمی دوو بیست و شەش دەکەی سێ دەرەچێ کە دەڵێ ئاماژەی سێ بکە ئەوها دەکەی یعنی چ؟ خۆش ئێمە ماسۆنی. جەماعەت. ئەمە ئەو فیلمە ماسۆنی جەماعەت، ئاگدار بن، هیوادارم سەیری نەکەن، لینکەش لە description ە، بەڵام ئەو فیلمە ماسۆنیە. یەکەم خواحافیز. لێرە زۆر قورس بوو. هە زۆر. لایکەکەی بگەین 2000 لایک باشە. هیوادارم بگەین 2000 لایک. دوو هەزار، هەزار و نۆسەد بیت نامێ. هاتن کۆتای ڤیدیۆکە، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت و ئەگەر لایک نەکردووە لایکی و ڤیدیۆش بکە و، بە سپۆنسەری کابرای بلاچاو. بلاچاو. بعد ڤیدیۆ دەکەین تو خوا ڤیدیۆی مەبەست، ڤیدیۆی خۆم، ڤیدیۆی یوتیوبەرەکە، بە تایبەتی من و مەبەست، بە تایبەتی ئەو ڤیدیۆی کە ئێستا ڕیاکشنمان بۆ کرد. هەنە ئیدیتی لەسەر کەین دێتە. دیاڵە دێ. مەبەست من لە قتێ ئەڵێم پارچەیەک گەرن کۆپلێ، تۆ تۆ. دێ، هەر فەرم، دێ. تۆ، تۆ، برا گەورەی فەرم. نەمەتینا. ئەون سۆنیا ساتۆ. ئۆ بێ لە چاو. بێ لە چاو. بێ لە چاو، چاو، چاو. ئۆ نامەتینا. مێسوێنە ساتۆ. و پورتو ڤارم پاسۆ. زۆر ئیسپانی. با ڕۆژ و ئابن بەم ڕەمەزانە. ئۆ بێ لە چاو، بێ لە چاو، بێ.